پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم لەم ڕیوایەتە شیرینە ئەفەرمێ، اذا احسن احدکم اسلامه، ئەگەر کەسێک زۆر بە باشی ئیسلامی وەرگرت، توند بەهێز بوو لەگەڵ دینی خۆیا، مەحکەمی کردبوو موسڵمانیەتەکەی، فکل حسنە یعملها تکتب بعشر امثالها الی سبعمائە ضعف، ئەم کەسە هەر کردەوەیەکی چاکە کە ئەیکا لە دەوە بۆ 700 و بۆ زیاتر بۆی ئەنووسرێ. تەسەور کە ئەم فەرمایشتە باسی چی ئەکا؟ باسی نیەتت ناکا، من احسن اسلامه، چەنێک موسڵمانەتیت زیاترە بەهێزترە هەتا ڕۆژێ زیاتر لە مزگەوتا بمێنیتەوە، خەسڵەتێ لە خەسڵەتەکانی موسڵمان بوون زیاتر کەی لە خۆتا ئەوەندە لای رب العالمین ئەجر و بەرزتر و باڵا و بەرزتر ئەبێ. بۆیە ئەبینی حاتەبی کوڕی ئەبی بەلتەعە هەڵەیەکی زۆر گەورە ئەکا، سڕی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم بە نامەیەکە کەشفەکە بۆ موشریکینی قوڕەیش. کاتێکەوە ئەگیرێ ئیمام عومەر ئەفەرمێ با بدەم لە گەردنی ئەم مونافیقە، پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم فەرمێ لێی گەڕێ ئەوە لە ئەهلی بەدرە، ئەوە ئەحسەن ئیسلامە، ئەوانەیە کە زۆر زۆر چاک موسڵمانەتی خۆی جێبەجێ کرد، لەو گوناهە گەورەیەی رب العالمین بەهۆی ئەحسەن ئیسلامیەوە لێی ئەبورێ. لەو فەرمایشتە فەرمی ئەگەر حەتا سەیئەیەکی کرد مادام موسڵمانێکی چاکە ئەهلی مزگەوتە توند دەستی گرتووە بە دینداری و خواناسی خۆی بڕیاری داوە بۆ خوا بژی، وكل سيئة يعملها تكتب بمثلها، ئەگەر هەر کردەوەیەکی خراپیشی کرد یەک دانەی لەسەر ئەنووسرێت. واتە ئەم مزاعەفەی ئەعمالە ڕەبتی هەیە بە چیەوە؟ بە چاک موسڵمانەتی تۆوە. هەتا زیاتر و چاکتر دینداری بکەیت و خواناسی بکەیت ئەجرێ لە هەموو کردەوەیەکا بەرزتر ئەبێتەوە. هەتا زۆرتر عومرێ درێژ بێ لە ئیسلاما کردەوەکانت زیاتر بەرز ئەبنەوە لای رب العالمین و زۆرتر ئەجری لەسەر وەرئەگری. ئەم ئایەتە پیرۆزەی کە باسی تەوبەی ئینسانی موسڵمان ئەکا، الا من تاب وآمن وعمل صالحا، ئەگەر کەسێک تەنها مجرەدی تەوبە، ئیمان، لە دوایەوە عەمەلی صالحیش بۆی ئەحسەن ئیسلامی دەستکەوێ، ئینجا خوای گەورە اولئک یبدل اللە سیئاتهم حسنات، حەتا سەیئاتەکانیان بە حەسەنات بۆ ئەنووسێ. کەوابوو چەنێک لە ئیسلاما خۆت زیاتر مانوو کەی ئەوەندە زیاتر ئەجرێ دەستگیر ئەبێ و گەورەتر ئەبێ.